ئەو مامۆستایانە بە قیمەتن ئێستا کە لادراون لە مینبەرەکانیان. خەڵک هەر لەگەڵ پارتی و یەکێتی مەلایەکیان لابرد دەڵێن بەڵێ ئەو پیاوێکی باشە بۆیە لایان بردوو. یەکسەر ئەو گومان باشە دروستە بێ وەلەو دوعای بۆ پێشمەرگە کردووە وەلەو قسەی کردووە وەلە هەرچی خزمەتێکی تاغوتانی کردبێ بەڵام کە لایە بەن ئەوە یەکسەر خەڵک ئەو گومانە یەکسەر ئەوانەی پێشووی ئەسڕێتەوە بۆی وەڵێ نا دیارە پیاوێکی باشە بۆیە لایان برد ئەوەش نعمەتێکی گەورەیە بەڕاستی فەزڵی خوای گەورەی لەسەر ئەو مەلایانە ئەو عەمامە پاکانە ئەبێ شکرانەی خوای گەورەی لەسەر بکەن ئەی عەمامە پیسەکان نابینین لە پەرلەمان ڕاتویان چەند زۆرە مەلا بەشیر نابینی ئاڵایەکی زەردی لە مل کردەوەش لەسەر بەخۆم سەر بە هەشی سەر بە قوڕی لە دنیاشا سەر بە قوڕی چ جای بۆ قیامەتت داماو وەزانم بەو وتارا نابێ بەوانەی پێشووی کەوتویەتی ئەو ئینحرافەی کە ئێستا ڕووی داوە ئەوە خەتەرترە ئەوەی پێشوو تێ سڕیوەتەوە ئەم مامۆستا بەڕێزەش کە ئەو شتانەی کردو ئەو حملەی لەسەرەوە حملەی خولە چەخماخەیە ئەنجا من قسەکانی مامۆستا مەزهەرم گوێ لێ نەبوو بەڵام ئەو حملەی کە کراوەتە سەری هەندێکی ملاحەزە کرد وتەبێژی وەزارەتی ڕۆشنبیری.